بۆزارێکی دیکە خاوەن زەویەکانی هەشتی هەسارۆک لە بەردەم بینی ئەنجومەنی وەزیران لە شاری هەولێر گربنەوەیەکی ناڕەزاییان ئەنجامدا. لە دوازدەی پێنجی 2021 کارە سەعاتەکان هەشتی هەسارۆک بەڵێتان بەخەرچیدا بڕیاردا کە پاڵی ماوەیەکی نزیکدا خدمات ڕێگە پێدان لە بۆ هەشتی هەسارۆک دابین بکرێتن، بەڵام پاش هەشت مانگی تاکو ئێستا هیچ دابین نەکراوە. پەیامەکەمان ئەوەیە چی ڕێگر لە بەردەم گەیاندی خزمەتگوزاری لە بۆ ئەو کەرتە لە بۆ ئەو شوێنە، ئایا لە وسی بجێوەجێ ناکرێت تاکو ئێستا کێنێ جێوەجێ دەکرێتن؟ تەنها ئەو پەیامانەوەی هەر ئەوەندا زۆر سوپاسدار دەکەین. خاوەن زەویەکانی هەشتی هەسارۆک داوا دەکەن ڕێگە پێدانیان پێ بدرێت بۆ ئەوەی بتوانن لەسەر زەویەکانیان خانوو دروست بکەن. خاوەن زەویەکانی هەشتی هەسارۆکن لە دوای 18 ساڵ زەویەکی بێ خزمەتگوزاری تاپۆیە لەسەر ئەو خەڵکەی. زۆر شوێنیکە هەیە لەناوە هولێری کارتی شە و کراوەتە خانوشویست گرفتێکی نییە، بەڵام ئەو زەویانە هەم تاپۆشە کابرا لەسەر خۆی تاپۆشی کردو و مڵکی خۆیەتی و یان هەیە کڕیوێتی و هەیە دوای چەندان ساڵ لە خزمەتی فەرمانبەری وەرگرتووە، بەڵام زەوی چیان پێداوە بێ ئەوەی لێ بگەڕم بیکەنە خانو بێ ئەوە هیچ خزمەتگوزارشی بۆ بەرن و وەکو زوڵمێ گەوشە سەیری دەکرێت. تەماشادەک وەکو یاریکردنێک بۆ خەڵکەی ڕۆژ لە دوای ڕۆژ هەر ڕۆژە بەرپرسێک هەر ڕۆژە لێ دوانەکە ڕۆژە شتێکی جیاواز داواکاری تەنها بڕێ بۆ خەڵکی بدرێت زەویکە خۆی بکاتە خان و خزمەتگوزارە سەرەتاییەکانیشی بۆ بێت. داواکاریەکی زۆر زۆر بەسیتە، بەس ڕێپێدانی لۆ حردەکانی هەشتی هەسارۆک زۆری کرێت. ئێستا خۆ شخصی خۆم کرێتیمە، بەڕاستی مانگانە 250 هزاری دەم، بەس ڕێپێدانی 125 مەتری بیتۆ لەگە خزمەتگوزاری. ئەمە بۆ چەندەمین جارە خاوەن زەویەکانی هەشتی هەسارۆک گربنەوەی ناڕەزایی ئەنجام دەدەن، داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن بەدەم داواکاریەکانیان بێن و خزمەتگوزاری بۆ زەویەکانیان بچێت. پاشا سەنگەر، گەلی کوردستان، هەولێر.